ئەی تۆ دڵخۆش و ئاسوودەی، من غەمبار و کز و مات. خۆشم دەوێی بە دڵ و گیان، لە یادی تۆم هەموو کات. بە خوای لێت وەڕز نابم، ساڵێک دابنیشم لەلات. جوانی وەک تۆی تێدا نیە شاری منارە و قەڵات. ئەگەر لە ماڵێ دەردێی دونیا دێتە تەماشات. ئەو گەنجانەی لای ماڵتان هەمووی دێنە سەر ڕێگات. هەر کەس باڵای تۆی هەبێ بەختەوەرە لە حەیات. دەست هەڵناگرم لە باڵات بۆ کێ بچی دێم لە دوات. شێت و دێوانەی تۆمم ماچێکم دێ بە خەڵات. ماچی سەر کوڵمت خۆشە شیرینترە لە نەبات. ئاوات و ئارەزوومە دابنیشین بە ئیسرات. تێرت لە ئامێز بگرم ماسکەم سەر کوڵمی تەڵات. وا دەکا تۆ بۆ من بی ئەو کات دەکەم بە ئاوات. بۆم عەمبە سوور چییە کارەساتە کارەسات. ئەو ساڵیادەی پیرۆز بی بەختەوەر بی لە حەیات. ئەو چاوانەی ماچ دەکەم یادی کەیهانی خوارزات. بۆ شەوقە سوور چییە دەیڵێم بە نەشەی قەپات. بۆ شیڤان سوور چییە لە یادی ناکەم میسکات. عەمەی سلاح سوور چی ئەو سڵاوەی پێ بگات ئەو سڵاوەی پێ بگات. ئای هێندەی پەڕی تاوسێ لێ جوانە کراس و کەوێ. دەست هەڵناگرم لە باڵات یان دەمرم یان تۆم دەوێ. نەعلەت لە دڵەی شێتم بە بێ باڵات ناسرەوێ. هەرچی دەکەم و ناکەم غەمی دڵم ناڕەوێ. بەس ئەو کاتە دڵشادم ئەگەر چاوم پێت کەوێ. خۆشە دەستت لەملی کەم بێیتە ئامێزم شەوێ. قەدم لە قەد داڵێ لە وەعدە شیرن خەوێ. خاکی هەولێرێم دەنێ بە بێ باڵات نامەوێ. دەڵێی کۆترە باریکەی نیشتووی ئەلێرە و لەوێ. ساڵیادی محەممەدیە قەزای لەو چاوەم کەوێ. بۆم عەممە سوور چییە دەیڵێم تا نیوەی شەوێ. یادی کەیهانی خوارزاد لە دڵەوە خۆشم دەوێ. فەرماندە سەباح سوور چی یا ڕەبی هەر سەرکەوێ. عەمەی سلاح سوور چی قەزای لەو چاوەم کەوێ. بۆ شیبان سوور چییە بۆی دەنێرم بۆ ئەوێ بۆی دەنێرم بۆ ئەوێ. ئای زستانی سەخت ڕۆی بڕاوە بەفر و باران. یاخوا بەخێر بێی بەهار وەرزی عەشق و دڵداران. گەزیزە و شەو بۆ نێرگز دایگرت دەشت و کۆساران. هەستە با بڕۆین دوو بە دوو هەر وەکو جاری جاران. ئای چەند خۆشە ڕاکشێن لە ناو گوڵ و گوڵزاران. تا ئەوێ وەرە ئامێزم هەر لە چاوی بەدکاران. خۆم دەکەم بە قوربانت هەموو ڕۆژێ دەزاران. جوانی وەک تۆم نەدیتیە گەڕاوم خاکی تاران. دەست هەڵناگرم لە باڵات بم بە نەفای سێداران. بۆم عەمە سوور چییە و بە یادی باقی یاران. بۆ شەوقە سوور چییە زەفتی کەللە نەواران. عەمەی سلاح سوور چی با بمرە شەرمەزاران. پیر بووم دەنگم دەرنایێ خۆزگەم بە جاری جاران. خۆزگەم بە ساری ساران. خۆشم دەوێی بە دڵ و گیان بە داوی تۆ ئەسیرم. لە سایەی چاوی تۆیا لە ماڵێ گۆشەگیرم. سەیری هەر لایەک دەکەم مەرە تۆ دێیتە بیرم. دایمە لە خەیاڵی تۆم بە لوتفێکت سابیرم. لە چاو تەمانی گەنجیم وا هەست ناکەی کە پیرم. لە سایەی عیشقی تۆیا بێ تاقەت و زویرم. وا نەکا بۆ یەک نەبی قەت خێر نابێ ئاخیرم. بۆ تۆم ناردە داخوازی باب و برا و باپیرم. با بدە تۆم نادا تێ ناگرێ ڕێز و تەقدیرم. ئەوە چیە دەوڵەمەندە ئەمنیش کوڕە فەقیرم. سەد خۆزگە بە حەڵاڵی شەوێک دەکەوتە ژیرم. ئەوکات هەستت پێ دەکرد چەندەت پێ متەسیرم هەر پایەدار بێ کەیوان ئەو شۆناسی لەبیرم خوارزای عەمە سوور چیە زۆری گرتیە تەقدیرم تۆم عەمە سوور چیە هەرگیز ناچێ لەبیرم هەرگیز ناچێ لەبیرم بۆ خاڵە عەمەشە وا نەزانی فەقیرم وا نەزانی فەقیرم وا نەزانی فەق ئۆف لام لان و لام لانت بم لام لان و لام لانت شێخ وای دوو مەمانت جا گەر میوان ڕادەگری ئەوشۆ بە میوانت بم محەممەد دڵم خۆشەوە تا شان بە شانت بم. لە دووری بەژن و باڵت بەشم پەژارە و غەمم لە هەموو شتێکم زۆرە بەس لە لوتفی تۆم کەمم دەیکەمە فیدای چاوت هەرچی لە دونیا هەمە و ئەو کاتەی تۆ دەبینم دڵخۆش و ئاسوودەمە و بۆچی دوورم لێ دەگری ئەوە زوڵم و ستەمە و ڕەنجەرد و پەرێشانم غەمبارم هەموو دەمەم بە دڵ عەز دەکەم بمرم نەجات بم لەو ماتەمەم هەموو دنیا لە پێشم تۆز و غوبار و تەمە بۆ دکتۆر سوور چییە مەشهوری نێو عالەمەم بۆ دکتۆر سوور چییە بەخۆی برا گەورەمە ساڵیادی محەممەدیا دەلێی دە بە باغڵەمە بۆ شەوکە سوور چییە یەکەم گەنجی سەردەمە بۆ شیڤان سوور چییە بەندەی بۆ خاتر زەمە بۆ کوڕەی سلاح سوور چیش هەر پایەدار بی عەمە هەر پایەدار بی عەمە وەک زستان یان هاوین باز با کچە بۆ من بێ زستان یان هاوین باز با کچە بۆ من بێ ڕۆژێ لای دایکیتی با شەوێک لەگەڵ من بێ با شەوێک لە کن من بێ. لە تاویش قوز جوانی تۆ ئاو دڵم مات و مەلوولە و هێندە شەیدا یەکدینە بووینە گوڵ و پەپوولە و ناوێرم پێ بڵێم ماچێ ڕادەپەڕێ عەجوولە و شەوان تاکو سبیانێ بە فەیسبوک و مەشغوولە و خوایە بیکەی بە نسیبم ئەو چاو ڕەشەی قژلوولە دەنێرمە داواکاریت هەرچێکی پیاو ماقوولە بەندە لە دووری باڵات دایمە مەستێکی فوولە شەو و ڕۆژ لە مەیخانەی مەستی بادە و کعوولە قوربانی چاوی تۆ بێ هەرچێکم پارە و پوولە ئیسکانت لەسەر گێڕم مەخسوس باخچەی پەپوولە ساڵیادی محەممەدیە دەبمە دۆشکەی دوولوولە بۆ عەمەی سڵاح سورچی نەڵێی لە تەنازولە بە یادی دکتۆر سورچی پیاوانە و بە ئوسولە برای عەلی حوسێنیە نەمری ئەو پیاو ماقولە نەمری ئەو پیاو ماقولە. دەوای دەردم شیلانە هەزار ماشەڵا جوانم بەژنی دار عەیزەرانم مەمکی دەڵێی فنجانم زولفی دەڵێی ڕیحانە چاوی پڕ لە دەرمانم دەمرم دەردم گرانە جەرگم بۆی پڕ لە ژانە ماوەی ساڵێ یارم بوو ئێستا لێم پەشیمانە لەسەر دوو چاوی بازی جێگام بۆتە مەیخانە بێ وەفا بوو جێهێشتم مەمنی دا بە بێگانە بە نەعلەت بێ ئەو جوانەی بێ وەفا و بێ پەیمانە نازانم لە من زیاتر کێیە بۆی چاوەڕوانە دنیا بەبێ چاوی تۆ لەلام وەک گۆڕستانە ساڵیادی محەممەدیە لەگەڵم شان بە شانە لەگەڵ شەوکە سوورچی لە یەک نەبن برانە فەرماندە سەباح سوورچی مەشهووری کوردستانە لە مەعرەزان مەشهوورە چاو کاکە بارزانە. بۆ هاوسەر مورتکەیە ئەوشۆ لێرە میوانە ئەوشۆ لێرە میوانە. لەبەرەو بەژنەی دەمرم هەڵچوە وەک دار خورمایە دەڕوا خۆی دەلەنجێنێ هەر دەڵێی مەکسیمایە ئاوەدان بێ ئازادی ڕێگاکەی بەوێدایە بەسەر گەردی باڵات بم ڕەنجم نەدەی بەزایە لەبەرەو زمانەی دەمرم پێی دەکەی لایە لایە لەبەرەو مەمکەی دەمرم دەڵێی شوشتە لەم پایە بەین و بەینەڵا جوانە شەو لە جێژوانم نایە ساڵی هادی محەممەدیە بەدووربی لە بەڵایە کوڕی سەباح سوورچیە فەرماندەکی ئازایە دەڵێی تۆفان و بایە. دەمکوژن دەمسوتێنن شەیدای ئەو چاو بە خومارم دەمرم سەر دەنێمەوە فیدای نازی ئەو یارم لەسەر بەژنێ واریکی ئامادەی پای سێدارم لە دووری بەژن و باڵای ماڵ وێران و ئاوارم ئەویش بەزەیی نایێ بەو دڵای بریندارم ئەگەر ڕۆژێ نەیبینم دڵ پڕ غەم و پەژارم دەڵێم ئەی یاری چاومەست چاو ڕەشەی جێ بە گوارم گەر بە لوتفی تۆ نەبێ هیچ شتێ ناکا چارم بەس بە تۆ ئارام دەبێ ئەو دڵە شێت و هارم هەمووت بە قوربان دەکەم ماڵ و سەروەت و پارەم دەڵێی تاوسی پەڕدارە کوشتەی ئەو لەنجە و لارم کوشتەی ئەو لەنجە و لارم ئاخ لێ داخ لێ وەیلێ نووری چاوانم دەیلێ ئاخ لێ داخ لێ وەیلێ نووری چاوانم دەیلێ بۆ تۆ نەمام سەعادەت زۆر بە زوانی و بە عادەت نەکەی فەرامۆشم کەی تۆ بڕۆی ڕەش پۆشم کەی تا مردن نەخۆشم کەی چاو زوانەی بای معیبەت چاو زوانەی با معیبەت. چەندی لە باڵای جوانم کراسی کوردی ڕەنگین ماسی سەر کوڵمەی خۆشە شیرین ترە لە هەنجین لەبەر دوو زولفی دەمرم هەر وەک ماری لە زەنجین لەبەر سەر کوڵمەی دەمرم دەڵێی سێو و لالەنجین لەبەر جووت مەمکی دەمرم هێن خڕن پڕ بە سەنجین لە دووری بەژن و باڵای کەوتم غەمبار و غەمگین بۆ خوازبێنیت دەنێرم هەزاران پیاوی سەنگین یان دەبێ بۆ یەکتر بین یانە بۆ قەبری تەنگین ڕۆژێک دیار پێک دەگەین بەڵام نازانم کەنجین لە دووری یەکدی دایم تەواو مات و بێدەنگین چون ساڵیادی محەممەدیە قەتی نەبینم غەمگین شادی محەممەد سوورچیە دەیڵێم کەلیمەی ڕەنگین کوڕی سەباح سوورچیە پیاوی گران و سەنگین بۆ ئەمەی سڵاح سوورچی قەتی نەبینم غەمگین قەتی نەبینم غەمگین. بۆ پێم ناڵێی بێ وەفا؟ بۆچی دڵم دەشێنی؟ وەکو جاران نەماوی، ئێستا هەر نامدوێنی. لە پاش ئەو هەموو ژانەی چیترم بەسەر دێنی؟ دەزانم باش دەزانم ڕۆژێک پێدەم فەوتێنی. هەر کاتێک نیگام دەکەی بە ناز چاوت هەڵدێنی، یان بە خەندەوە دەدوێی دەست بە زولفت دادێنی. دەچمە نێو دنیای خەیاڵ ئاگام لە خۆم نامێنی، هەزار خۆزگەم بەو کەسەی لەگەڵ خۆتی دەنوێنی. ساڵیادی محەمەدیە ئەو یادگاریە دەمێنی، بۆ کاک محەمەد سوورچیە با لێم بەجێ نەمێنی. بە یادی شەوکەت سوورچی با بەندە نێوی بێنی، کوڕانی سەباح سوورچی خودا لێشیان نەستێنی. فەرماندە سەباح سوورچی تا سەد ساڵی بمێنی، بە یادی دکتۆر سوورچی بەندە بەندان پێک دێنی. بە یادی دکتۆر سوورچی بەندە بەندان پێک دێنی، بۆ ئەمەی سلاح سوورچی هەموو ئەو شعرەی دێنی، هەموو ئەو شعرەی دێنی. ئای ئەو وەختە زۆر پێزوانی زلکی کوری دەپۆشی، قۆڵ و باسکت هەڵدەکەی بزن و مەڕی دەدۆشی. ئەی هەی بە قوربانت بم چەند لە گڕ و لە جۆشی، زولفت وەک ماری جەنگی شەڕ بە پیاوی دەفرۆشی. هەرکەس جوانیت ببینێ تێک دەچێ بیر و هۆشی، لەو ڕۆژەوەی تۆم دیوە نەمدیوە خێر و خۆشی. ماندی و خەستە و هیلاکی یاخوا کوێر بم نەخۆشی، سەد خۆزگەم بەو منداڵەی دەستە باوەش و کۆشی. ساڵیادی محەمەدیە وا دەیڵێم بە پەرۆشی، شادی محەمەد سوورچیە نەڵێی لێم فەرامۆشی. دووبارە بۆ شەوکەتی چەند لە گڕ و لە جۆشی، مامە جوانم تەسویر بکە بە دووربی لە نەخۆشی، بە دووربی لە نەخۆشی.